ئەکادیمیای مێگامایند پڵەس بۆ پەروەردە و ڕاهێنان و ڕاوێژکاری، زنجیرەی کتێبی دەنگی، کتێبی ژمارە 2، پۆلەکەت بەرەواژ بکەوە، لە نووسینی جۆنەثەن بێرگمەن، ئارۆن سامز، وەرگێڕانی لە ئینگلیزییەوە هیمداد عەبدولقەهار محەمەد، لە بڵاوکراوەکانی دەزگای فام بۆ چاپ و بڵاوکردنەوە، چاپی یەکەم، ساڵی 2022. تەواوکەری بەشی چوارەم. قۆناغەکانی دروستکردنی ڤیدیۆ. کاتێک دەمانەوێت ڤیدیۆیەکانمان دروست بکەین، چوار قۆناغ هەن دەبێ بیریان لێ بکەینەوە، ئەوانیش پلاندانان بۆ وانەوتنەوە، تۆمارکردنی ڤیدیۆ، ئیدیتکردن و چاککردن و هەموارکردنەوەی بەپێی پێویست، بڵاوکردنەوەی ڤیدیۆیەکە. لە خوارەوە هەریەک لەو قۆناغانە بە جیا باس دەکەین. قۆناغی یەکەم، پلاندانان بۆ وانەکان. سەرەتا پێویستە ئێمە ئامانج و مەبەستی ئەو وانەیەی دیاری بکەین، دواتر بڕیار لەسەر ئەوە بدەین ئاخۆ دروستکردنی ڤیدیۆ وەک کەرەسەیەکی گونجاو دەبینرێت بۆ بەدەستهێنانی ئەو ئامانجە پەروەردەییانە یاخود نا. ئەگەر هاتوو ڤیدیۆ وەک کەرەسەیەکی پەروەردەکاری و ڕاستەوخۆ سوودی نەبوو، ئەوە باشترە واز لەو بیرۆکەیە بهێنی و نەچیتە قۆناغەکانی تر. بەڵام ئەگەر زانیت سوودبەخشە و دەکرێ، ئەوا بەردەوام بە. لەبیرت بێ بەرەواژکردنەوە تەنها دروستکردنی ڤیدیۆ نییە بۆ وانەکەت، زۆربەی هەرە زۆری پەروەردەکاران ئەوانەی وانەکانیان بەرەواژ کردۆتەوە ڤیدیۆی screencast بەکاردەهێنن، بەڵام هەندێک مامۆستای دیکەش هەن هەموو ئەو بیرۆکە پەروەردەییانەی لەو کتێبە باسکراوە بەکاردەهێنن تەنانەت بەبێ بەکارهێنانی یەک تاکە ڤیدیۆش. ئێمە کاتێک دەستمان پێکرد زۆر فایلی PowerPoint ی خۆمان هەبوو لە ساڵانی پێشوو بۆ وانەوتنەوەی خۆمان ئامادە کردبوون، سەرەتا تەنها بە شێوەیەکی سادە ڤیدیۆکانمان تۆمار دەکرد بە بەکارهێنانی هەمان ئەو سلایدانەی کە پێشووتر ئامادە بوون. پێشنیازی ئەوە بۆ تۆش دەکەین کە سەرەتا بە تۆمارکردنی ئەو بابەت و سلایدانە دەست پێ بکەن کە پێشتر ئامادەت کردوون. سەرەتای کارکردنمان لە پڕۆژە و شێوازی بەرەواژکردنەوە، ئێمە زۆر گرنگیمان نەدەدا بەوەی چ بەشێک پێویستە تۆمار بکرێ و چ شتێک نەکرێ. تەنها هەوڵمان دەدا هەموو شتێک تۆمار بکەین کە لە ڕابردوو وانەمان تێدا گوتۆتەوە. بەڵام لەگەڵ بەرەوپێشچوونی کات و پەرەپێدانی تواناکانمان لەو پرۆسەیەدا، دەستمان بە لابردنی چەند ڤیدیۆیەک کرد کە پێمان وابوو زیادە و ناپێویست و ناکاریگەر بوون. تۆش کاتێک بەردەوام دەبیت زیاتر و زیاتر لەسەر دروستکردنی ڤیدیۆکان دەکرێ ئەم بابەتانەی پێشتر ئامادەت کردوون گۆڕانکاریان تێدا بکەی تاکو باشتر بگونجێت لەگەڵ سۆفتوێر و پرۆگرامی screencast. پاش ماوەیەک تۆ دەبینی ئاسوودەتری لەگەڵ ئەو تایبەتمەندیانە کە سۆفتوێر و پرۆگرامی screencast هەیەتی و ئێمە بەکاری دەهێنین. بۆیە پلان بۆ بەکارهێنانی ئەو تایبەتمەندیانە دابنێ. بۆنمونە گەر تۆ دەتەوێت ڤیدیۆ کلیپێکی کورت زیاد بکەی بۆی، ئەوە سلایدێکی بەتاڵ وەک سەرنج و تێبینیەک بە بەتاڵی بەجێ بهێڵە تاکو دواتر بەبیرت بێتەوە و بتوانی ئەو کلیپ و ڤیدیۆ کورتەی بۆ زیاد بکەی. ئەگەر دەزانی تۆ کێشەت هەیە لەگەڵ بەکارهێنانی پێنووسی دیجیتاڵی، ئەوە دووبارە سلایدێکی بەتاڵ جێبهێڵە بۆ نووسینی دواتر. گەر دەتەوێت بۆ نموونە بژمێرێک یان حاسیبەیەک بەکاربهێنی، شوێنێک بەجێبهێڵە بۆ ئەوەی دواتر وێنەی حاسیبەیەک لەسەر شاشەکە نیشان بدەی. ئەگەر دەتەوێت webcam بەکاربێنی، دیسان پێویستە شوێنێک لەسەر سکرینەکە بەجێبهێڵی بۆ ئەوەی دواتر ئەو وێنەیە بخەیتە سەر. کەواتە هەرچەند دەتەوێت ڤیدیۆکەت ئاڵۆزتر و بەرهەمەکەت باشتر بێ، ئەوە پێویستت بە پلانی باشتر هەیە. قۆناغی دووەم، تۆمارکردنی ڤیدیۆیەکە. تۆمارکردنی وانەکەت بە واتای ئەوە دێت تۆ لەسەر کۆمپیوتەرەکەت دادەنیشی یان لە نزیک ئەو تەختە زیرەکە کارلێکراوە دادەنیشی کە مایکرۆفۆنێکت پێیە لەگەڵ webcam ێک و ئەو ئامێرەی کە نووسینی پێ دەکەیت یان ڕەنگە کامێرایەکی ڤیدیۆیی دیجیتاڵیشت لابێت. ئێمە زۆر جار کە وانەکان تۆمار دەکەین وەک ئەوە وایە وانەیەک بڵێینەوە بۆ قوتابیان کە لەوێ نین، بۆیە زۆر جار ڕادەوەستین و ڕایدەگرین و وچانی کاتی دەدەین بۆ ئەوەی بزانین و پلان دابنێین لە داهاتوودا چی بڵێین یان تاوەکو هەڵەیەک چاک بکەینەوە. ئێمە بۆمان دەرکەوت کە هەندێک لە مامۆستایان زۆر ئاسوودەترن بەوەی کە outline ێکیان لەبەر دەست بێ، ئەوەش ئاساییە، خۆمان هەموو تێکستەکە نانووسینەوە، هۆکارەکەشی بۆ دوو سەرچاوە دەگەڕێتەوە. یەکێکیان پیشاندانی سلایدەکان وەکو outline وایە بۆ ئێمە، ئێمە وەکو مامۆستایانی بە ئەزموون دەتوانین ڕاستەوخۆ و بێ ئامادەکاری هەموو دەقەکە قسە بکەین و وانەکە بڵێینەوە. دووەم خاڵیش ئەوەیە زۆر جار ئامادەکردنی دەقی تەواو و تێروتەسەل وات لێدەکات تۆ ئەو داهێنەریەی کە هەتە یان ئەو دەم و دەستیەی لە خۆتدا هەیە تەگەرەی بخەیتە بەردەم و کۆسپی بۆ دروست دەبێت. بۆیە ئێمە پێمان باشە وانەکانمان زیاتر گفتوگۆ ئامێز بێ و کەمتر فەرمی و ڕەسمیەتی پێوە دیار بێ. هەروەها قوتابیانیش بە ئێمەیان گوت کە ئەوانیش دەیانەوێ ڤیدیۆکان ئەو تایبەتمەندیەی تێدا بێ کە هەردووکمان وەکو گفتوگۆی ڕۆژانە قسە بکەین. ڕەنگە ئامادەکردنی دەق هەم جەختکردنەوەکە باشتر دەکا هەمیش ڕەنگە ببێتە هۆی دروستکردنی ڤیدیۆیەکی کورتتر، چونکە دەزانین قوتابیەکانمان چیان دەوێ و پێیان دەدەین. قۆناغی سێیەم، edit کردن و پێداچوونەوەی ڤیدیۆکە. edit کردن پرۆسەیەکی لە کاری نووسین کە تێیدا زیاتر هەڵەچنی بۆ تێکست ئەنجام دەدرێ و لە ڕووی ڕێنووس و خاڵبەندی و ڕێزمان و شێوازەوە. تۆ دەتوانیت چەندی بتەوێت بە قۆناغی editing دا سەربکەوی و چەندی کەمیش بێت هەر ئاساییە بەپێی پێویستی خۆی. ئێمە کاتێک سەرەتا کە وانەکانمان تۆمار دەکرد زۆر جار ئەو گۆڕانکاریی و هەموارکارییەی لە پاش بەرهەمهێنان ئەنجاممان نەدەدا. تەنها بە سادەیی وانەکانمان تۆمار دەکرد و پۆستمان دەکرد و بڵاومان دەکردەوە بۆی قوتابیان سوودی لێ ببینن. بەڵام لە کۆتاییدا بۆمان دەرکەوت کە بەڕاستی قۆناغی چاککردن و هەموارکردنی دوای بەرهەمهێنان گرنگی خۆی هەیە، بۆیە ئێستا کاتێکی زۆری بۆ تەرخان دەکەین. سەرەتا پرۆسەی edit کردن و چاککردن کاتی پێویستە، بەڵام ئەوە دەرفەتیش بۆ مامۆستا دەرەخسێنێت بۆ ئەوەی هەڵەکان لاببا و هەروەها بۆ ئەوەی پێویست نەکات دووبارە هەموو ڤیدیۆکە تۆمار بکاتەوە. دەرفەتی ئەوەشمان پێدەدا وەکو مامۆستا جەخت لەسەر چیەتی گوتن یان چی بڵێین و ئەو بابەتە چۆن بەهێز بکەین کە بۆ قوتابیانمان داناوە لە کوێی لە کوێ وێنەیەک دابنێین یاخود بە هەر هۆکارێکی تر پاڵپشتی بە پاڵپشتی دەوڵەمەندی بکەین بە جۆرێک وا بکات قوتابیان باشتر تێبگەن. لە قۆناغی پرۆسەی گۆڕانکاریدا دەتوانی ڤیدیۆیەک زیاد بکەی یان گۆڕانکاری بکەی لە وێنەیەک لە ناو وێنەدا، دەتوانی وێنەکان بهێنیتە پێش یان دووری بخەیتەوە و بیخەیتە ناوچە و شوێنی جیاجیا لەسەر شاشەکە. هەروەها دەتوانی تێکستیش گەورە بکەیت بۆ ئەوەی سەرنجی قوتابیان ڕابکێشی. وەکو ڕیکلامە تەلەفزیۆنەکان کە ڵە ساڵانی نەوەدەکان ئەنجام دەدرا. ئێمە لە بەشەکانی تری ئەو کتێبە باس لەو پێکهاتانەی ڤیدیۆیەکە دەکەین کە دواتر دەگەڕێینەوە سەری. کاتێک کە بەرهەمێنەرانی فیلمێکی بازرگانی ڤیدیۆیەک تۆمار دەکەن، ئەوان کاتی زۆر زیاتر بە editing و چاککردن بەسەر دەبەن وەک لە تۆمارکردن. ئێمەش وەک مامۆستایانی پۆل تێدەگەین کە کاتمان زۆر نییە بۆ چاککردن و هەموارکردن، بەڵام زۆر گرنگیش دەدەین بە چاککردن و گۆڕانکاری. ڕەنگە هەموو کاتەکە بە پێی پێویست بەوە نەدەین، بەڵام خاڵی گرنگ و یاسای گرنگ لە editing و هەموارکردن ئەوەیە ئایا ئەو ڤیدیۆیەمان دەوێت تەواو تەواو بێ یان دەمانەوێ ڕۆژی سێشەممە ئامادە بێ. قۆناغی چوارەم، بڵاوکردنەوەی ڤیدیۆیەکە. لە کۆتاییدا ئەو ڤیدیۆیە دەنێرین یان بڵاوی دەکەینەوە بۆ قوتابیان بەکاری بهێنن و بیبینن. پرسیارە گەورەکە لێرەدا ئەوەیە لە کاتی دروستکردنی ڤیدیۆیەکاندا ئایا ڤیدیۆیەکەم لە کوێ دابنێم تاکو هەموو قوتابیان بتوانن بیبینن و دەستیان پێ بگا؟ ڕەنگە وەڵامی ئەو پرسیارە لە مامۆستایەک بۆ مامۆستایەکی تر، لە قوتابخانەیەک بۆ قوتابخانەیەکی تر، یان لە ناوچەیەک و هەرێمێک بۆ ناوچە و هەرێمێکی تر جیاواز بێ. هەروەها بەشێکی IT جیاوازە. هەر قوتابخانەیە ڕەنگە سیاسەت و ڕێنمایی جیاوازی خۆی هەبێ بۆ چۆنیەتی دەستگەیشتن بە ڤیدیۆ و بەڵگەنامەکانی ئەو قوتابخانەیە، هەروەها چۆنێتی بەدەستگەیشتنی ئەو بابەتانە بە قوتابیان لە قوتابخانەیەک بۆ قوتابخانەیەکی تر دەگۆڕێ. لە ئێستادا ئێمە ڤیدیۆیەکانمان لە سایتێکی ئۆنلاین بڵاو دەکەینەوە کە سێرڤەرێکەی ناوخۆییە، هەروەها لەسەر کۆمپیوتەرەکانیشمان دایدەنێین لەناو پۆلەکانمان بۆی قوتابیان بەدەستیان بگات. چارەسەریەکەت بۆ ئەو بابەتە پشت دەبەستێت بە قوتابیەکان و چۆنێتی دەستگەیشتنیان بە تەکنەلۆجیا و بەردەستبوونی ئەو سایتانە کە دەتوانین بە شێوەیەکی ئۆنلاین لەسەر هێڵ ڤیدیۆیەکان بەردەست بکەین و بڵاوی بکەیتەوە. ڕێگا و شێوازی جۆراوجۆر هەن بۆ ئەوەی بتوانی ڤیدیۆیەکانت بە قوتابیان بگەیەنی، بەڵام پێشنیازی ئێمە ئەوەیە کە تۆ یەک یان دوو شێواز لەوانە هەڵبژێری کە لەگەڵ پێداویستی قوتابیەکان دەگونجێ و بەردەوام بیت لەسەر ئەو کارە. چۆن ڤیدیۆیەک دروست بکەین کە قوتابیەکانمان حەزیان لێ بێت؟ کەواتە تۆ لە ئێستادا ئامادەی ڤیدیۆیەکەی خۆت دروست بکەیت، ئامێرەکانت ئامادە کردووە و هەوڵ دەدەیت وانەکەت بەرەواژ بکەیتەوە. ئێمە لێرەدا دەمانەوێت چەند پێشنیارێک بۆ بخەینە بەردەم بۆ ئەوەی ڤیدیۆکانت باشتر بن. لە سەرەتادا دەبێت لەوە تێبگەی ناتوانی بە هەوڵی یەکەم باشترین ڤیدیۆ دروست بکەی، چونکە پێویستی بە مەشق و ڕاهێنان و هەوڵدانی زیاترە. ئەوەی ڕەنگە بۆ ڤیدیۆیەک بگونجێ بۆ دانەیەکی تر ناگونجێ. ئێمە کە لە سەرەتادا دەستمان بە دروستکردنی ڤیدیۆکانی خۆمان کرد زۆر باش نەبوون. بەڵام بە تێپەڕبوونی کات ڤیدیۆکان باشتر و باشتر بوون. بۆیە پێویستە کات بە خۆت بدەیت ئینجا دەتوانی ڤیدیۆی پەروەردەیی quality بەرز بۆ قوتابیەکانت دروست بکەی. لێرەدا چەند خاڵێکی گرنگ دەخەینە ڕوو کە ئێمە بە تێپەڕبوونی کات فێریان بووین و ناومان ناون یاسا سەرەکیەکانی دروستکردنی ڤیدیۆ. یەکەم، با ڤیدیۆکانت کورت بن. ئێمە وانە بە نەوەی یوتوب دەڵێینەوە، مەبەستمان ئەو نەوەیەیە کە لەگەڵ تەکنەلۆژیای پێشکەوتوو گەورە بوون و کاتێکی زۆری ژیانیان بە سەیرکردنی ڤیدیۆیەکی ڤیدیۆکانی یوتوب و application و سەکۆیەکانی تر بەسەر دەبەن. ئەوان دەیانەوێت پارچە ڤیدیۆکان و ئەوەی فێری دەبن کورت و پوخت بن. ئەگەر تۆ بۆ نموونە هاوکێشەیەکی دیاریکراو دەڵێیتەوە لە ڤیدیۆکەتدا تەنها ئەو هاوکێشەیە ڕوون بکەوە هیچ شتێکی تر مەخە سەری. کاتێک دەستمان بە دروستکردنی ڤیدیۆ کرد ماوەکەی بە قەدەر هەمان ماوەی وانەیەکی دیاریکراوی خۆمان بوو. ئێمە زۆر جار چەند ئامانجێکی دیاریکراو دادەنێین مەبەستمان ئامانجێکی پەروەردەییە. ئەوە ئاساییە لە ژینگەیەکی زیندوو یاخود ڕاستەوخۆ وانە بڵێیتەوە، بەڵام لە ژینگە و دەوروبەری ڤیدیۆی ئێمەدا گەیشتینە ئەو ئەنجامەی کە دەبێت تەنها یەک بابەت بۆ ڤیدیۆیەک تەرخان بکرێت. بۆیە ڤیدیۆکانمان زۆربەی هەرە زۆری لە 15 خولەک کەمتر بوو. هەندێکیشیان کەمتر لە 10 خولەک بوون، بە تایبەت وێنەگرتنەکە. یاسای سەرەکی ئێمە ئەوەیە یەک بابەت یەکسانە بە یەک ڤیدیۆ. دووەم، هەوڵ بدە گۆڕانکاری لە دەنگت ئەنجام بدەیت. کاتێک کە تۆ ئەو ڤیدیۆیانە تۆمار دەکەیت، پێویستت بەوەیە چەند software ێک و چەند پرۆگرامێکی نیشاندانی وەکو PowerPoint و Prezi و Keynote و Smart Notebook بەکاربێنی. بەڵام ئەوەی لەگەڵ ئەو سلایدانە بەکاری دەهێنی دوو شتی ترن کە ئەوانیش پێنووسەکەت و دەنگی خۆتن. بۆیە پێویستە بەرزی و نزمی دەنگت گۆڕانکاری پێ بکەیت تاکو وا بکەیت ڤیدیۆکانت سەرنجڕاکێش بن. ئێمە لەگەڵ بەکارهێنانی ئەو software و پرۆگرامانەی بۆ ماوەیەک گەیشتینە ئەو ئەنجامەی کە دەتوانین بەپێی تێپەڕبوونی کات و ئەزموون لە پێش کۆمپیوتەرەکان ئاسوودەتر دەربکەوین. ئەگەر تۆ بڕیارت دا ڤیدیۆکانت بە شێوەی زیندوو لە بەردەمی قوتابیان تۆمار بکەی، ئەوە ئەو گۆڕانکارییە لە دەنگدا زۆر ئاساییتر و سروشتیتر دەردەکەوێ. بەڵام ئەگەر تۆ قسە بۆ کۆمپیوتەرەکەت بکەی، زۆر گرنگە کە بزانین چۆن دەنگمان دەگۆڕین و بەرزی و نزمی پێ دەکەین تاکو بتوانین وا بکەین سەرنجی قوتابیانی پێ ڕابکێشین. جۆنەتان زۆر جار دەنگی خۆی دەگۆڕێ و شێوەزار و بنزارەکەشی دەگۆڕێت، بە تایبەت لە ڕووی گۆکردنەوە. ئەو تێکەڵەیەکە لە شێوازی قسەکردنی ئەڵمانی، فەڕەنسی، ئیتاڵی، سکۆتلەندی بەکاردەهێنێ لە هەندێک کاتی دیاریکراودا. زۆرێک لە قوتابیان ئەوەیان زۆر پێخۆشە، بەڵام ئەوەی گرنگە کە هەرگیز نازانن کەی ئەو تێکەڵەیە بەکاردەهێنێت. بۆیە دەمانەوێت ئەگەر هاتوو ڤیدیۆ یەکەمەکانت زۆر باش نەبوون سارد نەبیتەوە. دڵنیابە لە پاش دروستکردنی ڤیدیۆی زیاتر باشتر دەبی، بۆیە پێویستە پرۆسەی فێربوون لە باوەش بگریت و سوودی لێ وەربگری. سێیەم، ڤیدیۆ لەگەڵ مامۆستایەکی تر دروست بکە. شتێکی گرنگ و لایەنێکی بەهێز هەیە، ئەویش ئەوەیە کە تۆ سەیری دوو کەس دەکەی و گفتوگۆیەک دەکەن لە جیاتی ئەوەی تەنها سەیری یەک کەس بکەی کە تەنها قسە بۆ تەماشاکار و قوتابیان دەکات. گرنگترە ئەمەیان. ئێمە زۆر جار گوێ لە ڕادیۆ دەگرین، بەڵام دەبینین یەک کەس قسە دەکا، تۆ سەیری ئەو گەشتەی بەیانیانت بکە کە دەچیت، چ کاتێک دەچیت بۆ سەر کار، چ کاتێک تۆ بە تەنها قسە لەگەڵ یەک کەس کردووە یان بە تەنها گوێت لە یەک کەس گرتووە. وێستگەکانی ڕادیۆ لەوەش تێگەیشتوون کە گفتوگۆکردن زۆر باشترە لەوەی تەنها یەک قسەکەر هەبێ. قوتابیەکانی ئێمەش هەمان شتیان پێگوتین کە دوو سەر یان دوو دەنگ باشترە لە یەک دەنگ، چونکە قوتابیان زیاتر فێر دەبن بەم شێوەیە. ئێمە لەبەرئەوەی هەردووکمان بۆ ماوەیەکی درێژ وانە دەڵێینەوە، لەوە تێگەیشتووین کە ئەو بابەتانەی قوتابیان گرفتیان لەگەڵی هەیە، یەکێکمان ڕۆڵی قوتابی دەگێڕین کە دەیەوێ فێری بابەتەکە بێ و ئەوی ترمان ڕۆڵی کەسێکی شارەزا دەبینێ. قوتابیەکان پێیان ڕاگەیاندووین کە ئەو جۆرە گفتوگۆیە زۆر یارمەتیدەرە لە تێگەیشتن لە بابەتەکانمان. ئەوە ڕێگایەکی گرنگیش بوو بۆ ناساندنی مامۆستایانی تر بە شێوازی گواتنەوتنەوەی بەرەواژ. جۆنەسەن کاتێک ساڵی 2009 دەستی کرد بە بەکارهێنانی شێوازی بەرەواژی پێشکەوتوو بۆ قوتابیانی پۆلی یەک بە تەنها دەیکرد، بەڵام لە ساڵی 2010 ئەو تیمەی مامۆستایان کە دەرسیان بە پۆلی یەک دەوتەوە هەموویان ئەو شێوازەیان لە باوەش گرت و بەکاریان هێنا. زۆرترین کاتیش ڤیدیۆکانی جۆنەتانیان بەکاردەهێنا، بەڵام ئەو ئێستا خەریکە ڤیدیۆ لەگەڵ مامۆستای تر دروست دەکا. کاتێک بەیەکەوە کار دەکەن، جۆنەتان خەریکی لایەنی تەکنیکی و تەکنەلۆژیەکە دەبێ، بەڵام مامۆستاکەی تر وەکو شارەزا ڕۆڵ دەبینێ. ئەوەش وای کرد مامۆستایانی تری زانستیش بێنە ناو پرۆسەی دروستکردنی ڤیدیۆ. هەندێک لەو مامۆستایانە بە نابەدڵی ویستیان ئەم شێوازە وەربگرن، چونکە ترسێکیان هەبوو لەو تەکنەلۆژیا و ئامێرانەی کە پێویستن بۆ دروستکردنی ڤیدیۆکان. بەڵام لە دوای ئەوەی کاریان لەگەڵ جۆنەتان کرد، لەوە تێگەیشتن کە تەنها چوونە ناو گفتوگۆیەک بۆ ئەوەی تۆمار بکرێت بۆ قوتابیەکان کارێکی زۆر ئاسانە. خاڵی چوارەم، خۆشی و چێژبەخشین زیاد بکە. ئێمە لە سەرەتادا لەگەڵ ڤیدیۆکان نوکتەیەک دەڵێین یان قسەیەکی خۆش دەگێڕینەوە کە بە شێوەیەکی گشتی یەک خولەک دەخایەنێ، جا ڕەنگە قوتابیان حەز بەو نوکتەیە بکەن یان ڕقیان لێ بێتەوە، بەڵام ئێستا لەبەر ئەوەی دەزانن هەموو کات خولەکی یەکەم نوکتەیە و بۆ چێژبەخشینە، ئەوانەی کە حەزیان بەو خۆشیە و ئەو دەقەیەش گوێ دەگرن، ئەوانەشی کە حەزیان پێی نیە دەتوانن کە ڤیدیۆکە بە خێرایی لەو خولەکە ببەنە پێش. لە یەکێک لە زنجیرە ڤیدیۆکانمان کاتێک کە ئێمە نوکتەیەکمان دەگێڕایەوە، جۆنەتەن هەوڵی دەدا تێیدا بزانێت کامە ئامێری مۆسیقا بژەنێت بە شێوەیەکی کۆمیدی، لە ئەنجامدا بۆی دەرکەوت لە هەموو ئامێرەکان کێشەی هەبوو، بەڵام لە کۆتاییدا هارمۆنیکای دۆزیەوە و زۆریش بە جوانی ژەنی. ڕووداو و چالاکی لەو جۆرە ڕەنگە سەرنجی قوتابیان ڕابکێشێ و هەندێک خۆشیش بخاتە ناو ڤیدیۆکان، ئەوەش وا دەکا قوتابیان بەردەوام بن لە سەیرکردنی. کاتی قوتابی بەفیڕۆ مەدە. کاتێک ئێمە سەیری چەند ڤیدیۆیەکی دروستکراو لەلایەن مامۆستایانمان دەکرد، یەکێک لە مامۆستایەکان بۆ ماوەی پێنج خولەکی تەواو باسی لەو تیمە تۆپی پێیە دەکرد کە ئەو حەزی پێیە. بەڕاستی قوتابیان لە کاتی خۆیان سەیری ئەو ڤیدیۆیان دەکەن. بۆیە ئەو جۆرە گفتوگۆیە یان ئەو جۆرە بابەت و ڕووداوانە کاتیان دەکوژێ. بۆیە باشتر وایە جەخت لە بابەتی وانەکە بکەیتەوە. شەشەم، تێبینی و سەرنج زیاد بکە. تۆ وەکو تەختەیەکی سپی سەیری شاشەکەت دەکەی کە هەندێک وێنەی لەسەرە، بۆیە دەبێت ئامێرێکی سەرنج نووسین و تێبینی نووسین بە قەڵەمێک زیاد بکەی بۆ ڤیدیۆکان. ئێمە پێمان وابوو هەرگیز نەماندەتوانی وانەیەکی بەرەواژ بە سەرکەوتوویی ئەنجام بدەین ئەگەر هاتوو تایبەتمەندی زیادکردنی سەرنج و تێبینی بەردەست نەبوایە. چونکە بۆ نموونە کاتێک وانەی کیمیا دەڵێینەوە هەندێک پێویستمان بە نووسینی دیجیتاڵی هەیە. بۆ چارەسەرکردنی ئەو کێشە ئاڵۆزە کیمیاییانە کە دێتە پێش و پێویستیان بە نووسین هەبێت. بۆیە شێوازێکی نووسینی دیجیتاڵی لەسەر screen و لەسەر شاشەکە بۆ ئێمە و بۆ مامۆستایانی زانست بە ڕاستی وای کرد بۆ مامۆستایانی بەرەواژ ببێتە واقع و ببێتە ڕاستی. حەفتەم، زیادکردنی call out یان نووسینی ناو سندوق بۆ کورتکردنەوە. کاتێک کە ئێمە قۆناغی دوای بەرهەمێنان کە گۆڕانکاری ئەنجام دەدەین، دەتوانین هەندێک شت بۆ ڤیدیۆکە زیاد بکەین، ئەوانە پێیان دەگوترێت call out. Call out واتە بۆکسێکی نووسین یان شێوەیەکی ئەندازەیی یان هەر کەرەسەیەکی تر کە دەردەکەوێت لەسەر ڤیدیۆکە بۆ ماوەیەکی کەم و دواتر ون دەبێت بە مەبەستی کورتکردنەوە و پوختکردنەوەی خاڵە گرنگەکانی ئەو بابەتە. قوتابیەکانی ئێمە زۆر سوودیان لەمە بینی. چونکە ئەمە وا دەکات کە بابەت و خاڵە گرنگەکانی ئەو ڤیدیۆیە بە پوختی پیشان بدرێتەوە. ئێمە ئەوانەش بەکاردێنین بۆ خستنەڕووی قۆناغەکانی چارەسەرکردنی هەر کێشەیەک کە دێتە ڕێ. بۆ نموونە دەتوانین قۆناغەکانی هەر پرۆسەیەک بە یەک لەو سندوقانە کە تێکستی تێدا دەنووسرێت چارەسەر بکەین و جەختی لەسەر بکەینەوە. ئێمە لە تۆمارکردنەکان باسی ئەوەمان کرد، بەڵام زۆر گرنگە دووبارە جەختی لێ بکەینەوە. وەکو پوختە بیخەینە ڕوو چ بە شێوەی بینین یان بە شێوەی وێنە بێ. خاڵی هەشتەم، نزیککردنەوە و دوورخستنەوە. ئێمە لە قۆناغی دوای بەرهەمهێناندا گۆڕانکاری ئەنجام دەدەین، هەندێک بەشی شاشەکە ڕەنگە زوومی بکەین و بیهێنینە پێش، هەندێکیش ڕەنگە پێویست بێت دووری بخەینەوە. کاتێک کە بەشە گرنگەکانی ئەو شاشەیە ڕەنگە زۆر زەق نەبێت. ئێمە هەوڵ دەدەین نزیکی بخەینەوە، واتە هەبوونی توانای زوومکردن و هێنانە پێش و پاش بۆ تێگەیشتنی قوتابی زۆر گرنگە. ئێمە کاتێک گرفتێکی ماتماتیکی یان بیرکاری چارەسەر دەکەین، پێویستە زوومەکە لەسەر بژمێرەکە بێ کە دەمانەوێ بەشێکی تایبەت لە وێنەیەک لەسەر شاشەکە جەخت بکەینەوە، دووبارە دەتوانین زووم بەکاربێنین تاکو نزیکتری بکەینەوە و بۆ تێگەیشتن ئاسانتر بێت. ئەوە بە تەنها بۆ جەختکردنەوە نییە لە بابەتێکی دیاریکراو، بەڵام وا دەکات قوتابیان سەرنجیان پەرت نەبێ و بچێتە سەر ئەو شوێنە. خاڵی نۆیەم، هەوڵدە لە ڤیدیۆکاندا سنوور بۆ سوودگەیاندن دامەنێ. واتە copyright با سنووردار بێ و خەڵک بتوانێ بەکارێ بهێنێت. لەبەر ئەوەی ئەو ڤیدیۆیانەی دروستی دەکەین بە شێوەی ئۆنلاین پۆست دەکرێن، بۆیە دەبێت دڵنیا بین هەموو یاساکانی copyright ڕەچاو بکەین. ئێمە خۆمان ناکەینە پارێزەری copyright و مافی لەبەرکردنەوە، هەروەها ناشمانەوێت لەسەر تەلەفزیۆن بڵاو ببێتەوە، بۆیە باشترە لەم بوارەدا لەگەڵ شارەزایەک ڕاوێژ بکەی بۆی دڵنیابیتەوە کە تۆ مافی لەبەرگرتنەوەت پێشێل نەکردووە یان کەسیش مافی تۆ پێشێل ناکات. کاتی ناو پۆل. کاتێک تۆ بڕیارت دا وانەکەت بەرەواژ بکەیتەوە و ڤیدیۆکانی خۆت دروست بکەی، دەبینی کاتی زیادت بۆ دەمێنێتەوە. ئەو خۆشییەی کە ڕەنگە هەرگیز لە پیشەی مامۆستایەتی نەیچێژی و نەیدیبێ. ئەمەش وا دەکات تۆ پرسیارێکی حەتمی لە خۆت بکەی کە ئەو هەموو مامۆستایە وانەکانیان بەرەواژ کردۆتەوە، ئەو پرسیارە لە خۆیان دەکەن، چی لەو کاتە زیادە بکەم؟ واتە ئەو کاتە زیادەی ناو پۆل چۆن بەکاربێنم؟ ئێمە لەم دواییەدا لە کۆنفرانسێک لە بریتش کۆڵۆمبیا قسەمان دەکرد، یەکێک لە مامۆستا گەنجەکان پرسیارێکی زۆر سەرنجڕاکێشی لێکردین، ئەگەر من ئەم شێوازەی ئێوە بەکاربێنم، ئەی لە ناو پۆل لەگەڵ قوتابیەکان چی بکەم و ئەو کاتەی ناو پۆل چۆن بەسەر ببەم؟ ئەو لەوە تێگەیشتبوو کە زۆربەی ئەو کاتانەی لە ناو پۆلە دەبێ لە بەرامبەر قوتابیەکان ڕابوەستێ و قسەیان بۆ بکا، بەڵام ئەگەر هاتوو ئەو قسانەی ئەو دەیکا پێشتر تۆمار کرابێ، ئەی ڕۆژانە لە ناو پۆل چی دەکات؟ ئەمە بووە هۆی دروستبوونی گفتوگۆ و تاوتوێکردنێکی زۆر دەربارەی جۆری ئەو چاڵاکیانەی کە دەتوانیت بە هۆیەوە بە ڕاستی قوتابیەکان سەرقاڵ بکەی. هەرچەندە ڤیدیۆکان سەرنجی زۆر بۆ لای خۆیان ڕادەکێشن، بەڵام زۆرترین سوودی پۆلێکی بەرەواژ ڤیدیۆکان نین، بەڵکو ئەو کاتەی ناو پۆلە کە هەموو مامۆستایەک دەبێت زۆر بە باشی هەڵیبسەنگێنێ و دووبارە دیزاینی چاڵاکیەکانی بکاتەوە. چونکە ئێمە ئەو ڕێنوێنیانەی کە لەناو پۆلدا و پێشتر دەماندا بە قوتابی، ئێستا هەمووی چۆتە دەرەوەی پۆل. قوتابیەکانمان زۆر بە باشی کارەکانیان دەکەن و هەروەها زۆر بە باشیش لەم چاڵاکیانە بەشدار دەبن. ئێمە مامۆستامان بینیوە کە ئەو شێوازی بەرەواژەی هەڵبژاردووە، ئەو کاتەی کە لەبەر دەستیان دەمێنێتەوە لەناو پۆل بە شێوازی زۆر جیا جیا بەکاری دەهێنن. ئەوەش پشت دەبەستێ بە سروشتی ئەو بابەتەی دەیڵێتەوە، شوێنی وانەکە، هەروەها شێوازی وانەوتنەوەش. ئێمە پرسیارمان لە هەندێک لە هاوپیشەکانمان کرد ئاخۆ چۆن کاتی ناو پۆلی خۆیان بەکاردێنن و چ گۆڕانکارییەکیان تێدا کردووە. لە خوارەوە هەندێک لەم نموونانە باس دەکەین. لەو پۆلانەی کە زمانی بێگانە دەخوێنرێت. لە پۆلەکانی زمانی بێگانەدا مامۆستاکان وانەی ڕێزمان، وانەی گفتوگۆی سەرەتایی تۆمار دەکەن بۆی کاتێکیان هەبێت لە ناو پۆلدا تاکو ئەو زمانە بە شێوەی پراکتیکی بەکاربهێنن. ئەمەش بۆ نموونە گفتوگۆی زیاتر، خوێندنەوەی دەقێکی ئەدەبی، نووسینی چیرۆکێک، هەر هەمووی لەو زمانە کە زمانی ئامانجی پێ دەوترێ. ئێمە سەردانی یەکێک لەو پۆلانەمان کرد کە لە ئاستی یەکەمدا بوو، بینیمان کە قوتابیان زۆر چاڵاکانە دەتوانن بە زمانی ئیسپانی قسان بکەن. ئەوان دەیانتوانی بە باشی کاردانەوەیان هەبێ و زمانی جەستە بەکاربێنن لەگەڵ ئەو ڕێنمایانەی مامۆستاکە پێی دەگوتن کە هەر هەمووی بە زمانی ئیسپانی بوو. دوای ئەوە پرسیاری لە قوتابیەکان دەکرد و ئەوانیش بە ئیسپانی وەڵامیان دەدایەوە. ئەمە پێمان دەڵێت کە چۆن ئەو ڤیدیۆیانە پێشتر ئامادە و تۆمار کراون وای کردووە کاتی زیاتر بەردەست بێ بۆی چالاکی زیاتری پراکتیکی ئەنجام بدرێ. لە پۆلەکانی بیرکاریدا. مامۆستایانی بیرکاریش بە هەمان شێوە کاتیان بەردەست دەبێ بۆی بە ڕاستی هاوکاری و پاڵپشتی ئەو قوتابیانە بن کە چونەتە ناو شیکردنەوەیەکی قوڵی چەمکە بیرکاریەکان. هەروەها هەندێک لەوانەش ئەو تەکنەلۆژیایە پێشکەوتوانەی کە ئێستا سەریان هەڵداوە لەوێدا باسیان دەکەین. بەهۆیانەوە قوتابیان نەک تەنها بە فێربوونی ئەلیگۆریتمەکان فێردەبن، بەڵکو زۆر بە قووڵی دەچنە ناو وردەکارییەکانی نێو ئەو چەمکە بیرکارییانە. پۆلە بەرەواژەکانی بیرکاری ئێستا زیاتر وەکو تاقیگەیەکی بیرکردنەوەی کۆمپیوتەرییان لێهاتووە بۆ گەڕان بەدوای وەڵامەکان و چۆنێتی دروستکردنی پەیوەندی نێوان بوارەکانی زانست و تەکنەلۆژیا و ئەندازیاری و بیرکاری. لە پۆلەکانی زانستدا. یەکێک لەو خاڵانەی کە گرنگ بوو لامان لە وانەی بەرەواژدا ئەوەیە کە بەم دواییە سەرنجمان داوە، ئاخۆ وانەی بەرەواژ لەگەڵ شێواز و گەڕان بۆ وتنەوەی وانەی زانست دەگونجێ؟ ئێمە و چەند کەسانێکی تر زۆر بە بەڵێیەکی گەورە ئەو وەڵامەمان دایەوە. بەرەواژکردنەوەی وانەیەکی زانست وا دەکا کە کات و دەرفەتی زیاتر بۆ فێربوون و هۆی بۆ هۆی گەڕانەوە دروست بێ. لە وانەی زانستدا ئەو مامۆستایەی کە وانەکانیان بەرەواژ کردۆتەوە کاتیان هەیە بۆ قوتابیەکانیان تاکو چاڵاکی پشت بەست بە گەڕان ئەنجام بدەن و تاقیکردنەوە و ئەزموونی قوڵتریش ئەنجام بدەن. بۆ نمونە لە community پەروەردەی کیمیا کە بە POGIL کورتکراوەتەوە بۆتە کەرەسەیەکی زۆر بەهێز بۆ قوتابیان تاکو لە چەمکەکان تێبگەن بەبێ ئەوەی کەسێک ڕێنوێنیان بکات. ئەو وانە بەرەواژە بەم شێوەیە بۆ ئەم جۆرە فێربوونە تەرخان کراوە کە زۆر چاڵاکی گەڕان لە پۆلەکاندا تێیدا بەدی دەکرێت. کاتێک چالاکییەک بەم شێوازە ئەنجام دەدرێ، قوتابیان فێر دەبن کە دەبێت لە ڕێگای ڕێنیشاندانەوە فێر ببن و پێویست بەوە ناکات مامۆستا بابەتەکان بە ڤیدیۆ ڕوون بکاتەوە. لەم حاڵەتانەشدا ئێمە چالاکی وەکو ئامێرێکی فێرکاری لە جیاتی ڤیدیۆکان بەکاردێنن، بەڵام بینیمان کە هەندێک لە قوتابیان هێشتا هەر ڤیدیۆکان وەکو سەرچاوەی دووەمی فێربوون بەکاردێنن. پۆلی زانستە کۆمەڵایەتیەکان یان زمانەکان یان زانستە مرۆیەکان. مامۆستایانی زانستە کۆمەڵایەتیەکان بە گشتی ئەوەیان ڕاگەیاندووە کە ئەو کاتە زیادەیەی لە دوای بەکارهێنان و پەیڕەوکردنی وانەی بەرەواژ بۆیان دەمێنێتەوە لە گفتوگۆکردنی ڕووداوە هەنووکەیی و ئێستاییەکانی خەرج دەکەن، هەروەها دەیبەستنەوە بەو ڤیدیۆ فێرکاریانەی کە لە ڕۆژانی پێشووتر بۆیان نێردراوە. ئێمە دەبینین کە ئەو کاتە زیادە و ماوەتەوە دەبێتە هۆی فەراهەمکردنی کاتی زیاتر بۆ ئەوەی بەڵگەکان بە شێوەیەکی ڕەسەن و باش شی بکرێنەوە، هەروەها کاتی زیاتر بەردەست دەبێ بۆ گفتوگۆکردن و وتاردان و هەروەها بۆ ئەنجامدانی کاری پراکتیکی گفتوگۆکردنی ئەو شتانەی کە قوتابی فێری بوون. هیچ نیگەرانییەکیش لەسەر نەبوونی کات نامێنێتەوە بۆ ئەوەی بۆ نموونە لە کاتی چاڵێکێکدا زەنگەکە لێ بدا، هەروەها کاتی زیاتریش لەبەردەستە بۆ نووسین و نووسینی زیاتر بۆ شیکردنەوە و گفتوگۆکردنی هەریەک لەو نووسینانەی کە لەلایەن هاوەڵ و هاوپۆلەکانەوە نووسراون. پۆلەکانی پەروەردەی وەرزشی. ئەوەی جێی سەرسامی ئێمە بوو ئەوە بوو بیستمان هەندێک لە مامۆستایان زۆر سەرسام بوون بە وانە بەرەواژەکان لە بواری پەروەردەی وەرزشیدا. ئەو جۆرە مامۆستایانەی پەروەردەی وەرزشی دەڵێنەوە تیمێکی بە جوڵەن و لەوە تێگەیشتوون کە پۆلی بەرەواژ وا دەکا کاریگەری زۆر ئەرێنی هەبێ لەسەر کۆرسەکانیان. ئەوان پێیان ڕاگەیاندن کە لایەنی هەرە گرنگی پۆلی پەروەردەی وەرزشی ئەوەیە کە قوتابیەکان وا بکەن جوڵە بکەن. پەروەردەی وەرزشی مامۆستاکانیان ئەوەیان پێڕاگەیاندین کە ئەوان کاتی زۆر بە گوتنەوەی بابەت بە قوتابیەکان بەسەر دەبەن، لەوانەش یاساکانی یارییەکان، هەروەها ئەو تەکنیکانەی کە بەکاری دێنن. بەڵام کاتێک مامۆستا ڤیدیۆ دروست دەکا بە ڤیدیۆ کامێرا ئەو یاسایانەی تێدا ڕوون دەکاتەوە، ئێستا قوتابی زۆر بە خێراتر دەتوانێ لەو پۆلەدا جولە بکا، دەست بە جولە بکا، بەشداری بکا لە چاڵەکیەکانی پەروەردەی وەرزشی. فێربوون بە پشت بەستن بە پرۆژە، Project Based Learning. یەکێک لە خاڵە گرنگەکانی تر ئەوەیە ئاخۆ پۆلی بەرەواژ دەکرێ لە فێربوونی پشتبەست بە پرۆژە سوودی لێ ببینرێ؟ دیسان وەڵامەکەمان بەڵێ. ئێمە بیرۆکەیەکمان هەیە لەسەر فێربوون لە ڕێگای دۆزینەوە، کە ئەوەش پشت بە خولیا و ئارەزووی قوتابیەکە خۆی دەبەستێ. هەندێکمان یان زۆربەمان لە ژینگەیەکی ئاوادا ڕەنگە ڕێگە بەوە نەدەین، بەڵام لە ڕووی پەروەردەییەوە سوودێکی زۆر زۆری هەیە. بێنە خەیاڵی خۆت وانەیەک کە قوتابی خۆی کێشەکان دیاری دەکا و ئارەزووەکانی لەوێدا دەخاتە ڕوو، ئێستا قوتابیان بەم شێوەیە کێشەی جیهانی ڕاستەقینە دەدۆزنەوە. هەروەها هەر خۆشیان بەدوای وەڵامەکانیدا دەگەڕێن. لەناکاویش لەوە تێدەگەین کە دەبێ بزانین چۆن ئەم کارە ئەنجام دەدرێ. بۆ نموونە ئەرکێکی ماتماتیکی بۆ ئەوەی بتوانی ئەو چارەسەرە بدۆزێتەوە. ئێستا مامۆستا لێرەدا ڕووبەڕووی بڕیارێک دەبێتەوە، ئایا ئەو کاتە بە نرخەی پۆلەکەی کە دانراوە بۆ هەموو پۆلەکەی سەرف بکا بە وانەوتنەوە لەسەر چۆنێتی ئەنجامدانی گونجاوی کارێک بە شێوەیەکی ماتماتیکی و هەروەها خۆی بخاتە مەترسی ئەوەی کە قوتابی هەیە ڕەنگە نیگەران و پەست بێ هەروەها ئەو قوتابیانی کێشەشیان زۆرە ئەوانەشی لەدەست بچێ یان دەتوانێ ڤیدیۆیەکی فێرکاری دروست بکا تاکو دەستیان پێ بگا بۆ ئەوی قوتابیان بتوانن بگەنە ئەو زانیاریانەی کە پێویستیانە بەبێ ئەوەی ئەو کاتەی ناو پۆل بە فێرکاری ڕاستەوخۆ بکرێتە قوربانی. تێکەڵکردنی ئامێرە تەکنەلۆژیەکان و ناوەرۆکی پێشکەشکراو لە ناوەرۆکی بابەتێکی وانەی بەرەواژدا کە تێیدا شێوازی ئاراستەکردن لە ڕێگەی قوتابیەوە ئەنجام دەدرێ بۆ ئەوەی بڕیار بدا ئاخۆ ئەو شتەی فێری بوون دەتوانێ لە ژینگەیەکی تردا بەکاری بهێنێ یان نا. هیچ پێویست ناکا کاتێکی زۆرتر سەرف بکرێ بە دووبارە پێشکەشکردنەوە و ڕوونکردنەوەی ئەو چەمکانەی کە ڕەنگە پێشتر دامەزراو بوون و پێشتر ڕوونکراونەتەوە. تەنها پێویستە بە خێرایی بەسەریاندا بچێتەوە و بزانێ فێربوون یان نا، ئەگەر نا، پێویستە ئەو کاتە بە نرخەی ناو پۆل بەکاربهێندرێ بۆ بابەتی نوێ و چالاکیی نوێ. ناوەرەکێک کە قوتابی دروست دەکا. پۆلە بەرواژەکان دەتوانن کاتی زیاد بدەنە قوتابی بۆ ئەوەی خۆیان ناوەرۆکی خۆیان ناوەرۆکی بابەتەکە دروست بکەن. قوتابیانی ئەمڕۆ ڕێگای جۆراوجۆر و فراوانیان لەبەردەستە بۆ دروستکردنی ناوەڕۆک تاکو نیشانی بدەن کە لە بابەتی جیاجیا تێگەیشتن و ئەوان دەتوانن بلۆگ بەکاربێنن، دەتوانن ڤیدیۆ دروست بکەن، پۆدکاست بەرهەم بێنن، هەروەها چەندین بەرهەمی پەروەردەیی تری جیاواز کە یارمەتی قوتابیان دەدات ئەوانیش بینایی ئەو زانست و زانیاریەی خۆیانی لەسەر بکەن. هەروەها ئێمەش دەبینین ناوەرۆکێک کە لەلایەن قوتابیانەوە دروست کرابێ گرنگی و بایەخی زۆری هەیە.